التكريم الثاني للزميلة الصحفية بيام سربست، تفضل مشكورة. بارزان ئەمکارتان باش. شیرین 25 ساڵ خەباتی کرد وەکو ڕۆژنامەوان بێگوێدانە جیاوازی ڕەنگ تەمەن ئاین هاوشێوەی خانمە ڕۆژنامەوانی ئێمە شەهیدی بەگردی. ئەوان تەنیا کاریان بۆ کرد دەنگی هەموو ئەوانە بگات کە دەبوایە دنیا گوێ لە دەنگیان بێت، هەلەو ڕێگایش گەنخان فیدا کرد. بارزان پەیامی شیرین و هاوشێوەکانی زۆر بەزن بوو، ڕێگەکەشیان ئاسان نەبوو. بەداخەوە جیهان ئەم خانمە ڕۆژنامەوانەی بێری لەدەستدا، بەڵام دڵنیا بن پەیامی ئەو لە دڵی تاک بە تاکی ڕۆژنامەوانانەیە کە خاوەن مەبدەی کاری. بەڵێن بێ منیش وەکو کچێک، وەکو ڕۆژنامەوانێک درێژە پێدەری پەیامە مەزنەکەی شیرین بم و سوپاس بۆ شانیازی، سوپاس بۆ شانازیی کە ئەم ئێوارەیە ئێوە هەبوتان بمنتان بەخشی. ئێوارەیەکی شادتان هەبێ و ڕۆحی شیرین و شەهید شیفای ئێمە هەر شاد بێ. سوپاس.